دەهاب گیان، ئەی بە قوربانێ بم کاک دەهاب، ئەوە لێرەی؟ سەلام عەلەیکوم. باشی کاک دام گیان، کوا کوڕەکەم؟ کوڕەکەت لە ژۆرەیە. لەناو بزن و مەڕاندەیە. کاک دام کورە بیکە لە ڕای خوا دەسم دامێنێ و کوڕم بەڕەڵاکە، تو خوا بیکە لە ڕای خۆ تاقە توڵفەم هەیە. نابی. ئەوە دەگەرم کەتنە چ گەورەی کرد. قەت لێی نابوورم. کاک دام گیان ئەو مناڵە غەڵەتی کردو. مناڵە؟ ئەوی کوڕەکەت بەمنی کرد، شەیتان بە شیتانی خۆی نەیوانی. دەهام دەهام. خۆم ئەیکوژم ئەها وەعد بێ خۆم ئەها وایت چی وتی ئەیکوژم بەخوا ئەها بەس تخوا. دەتەوێ دەری بینم؟ وەڵا ئەرێ وەڵا بە قوربانت. ئەوی لە تەلەفۆن پێم گۆتی جێبەجێ بکە ئێستا دەری دینم. کورە کاک دام گیان ئەوە زۆر قورسە ئەوە بە من ناکرێ بیکە لە ڕای خوا کاک دام. تەواو مادەم هەر لە ژۆرێ دەمینێتن. خوای گیان. تەواو ئیزعاجم مەکەن بەسە. دەبێن ڕەقەمەکەم بەرێ. لە دەمێ. بنووسەوە. باش. باشی کاک قاید؟ سەلامەت بی خوشکم کێی جەنابت؟ کاک قاید گیان من کەسێکم ئیشێکی خێرم بە بەڕێزێ هەیە ئەتوانم بوو بینم؟ ئیشی خێرێ؟ ئێ وەڵاهی ئەمن نە کوڕم هەیە ژنی لۆ بینم نە کچم هەیە بە مێردی بدەم ئیشی خێر ئەمن ئەوە بەخۆم لە دوو ژنێ دەگەڕێم چاوم وەختە کۆرەبی لۆ ژنەکی هەر کەس ژنیشم نادات. بەس ئەو پیاوەتیە لەگەڵ من بکە دڵنیا بە خوا ژنێکی چاکێ بۆ ئەنێرێ. وەڵاهی مادەم وایە ئەمن لە خزمەتت دام ئەمن هیوایەتم پیاوەتیە ئێستا location ەکەت لۆ دەنێرم ڕاست وەرە کنم. باشە کاکە گیان دەی خواحافیزی بێ. کاکە گیان کاک دەهام گیان باشە ئەگەر نەبوو. هەر لە ژۆرێ دەمینێتەوە هەتا ئەو ئیشە جێ بەجێ نەکەی هیچ عیلاجی نیە. ئەوە زۆر قورسە بە من ناکرێ بیکە لە ڕای خوا. مشکلە خۆتە علاقەی بە منەوەدا نیە. باشە با پێشەوەی بڕۆم با چاوێکم پێکەوێ لە کوێیە؟ بێژەن بێژەن. وەرزا نادێوە. کوڕە بێژەن دایکی لە دەورێ گەڕێ بێژەن گیان ڕۆڵە گیان ئەی بە قوربانت ئەی بە قوربانت کوێر بم کوێر بم زمانی ئەوانی گرتووە کاک دام گیان کوڕە بیکە لە ڕای خوا کاک دام قوربانت بم ئەی دایکی لە دەورێ گەڕێ من ئەڕۆم ئەڕۆم ئەشەڵا و بۆ ئەکەم. بڕۆ کوڕی خۆن بڕۆ مشکەم لۆ حەرکە کوڕەکەت لە ماڵەیە باشە تخوا ئاگاو لێی بوو. وازێ بینە بەسە دەگت نێ. کاک دام. چ دەوێ؟ ئەمڕۆ چیمان بۆ دێنی خواردن؟ ئەوڕۆ چەند شەمە؟ دووشەم. دووشەم دووشەم کاو پەرکنانمان هەیە. بۆ حەیوانەکان نا نا بۆ من. لێ تو فەرقەتی لەگەرەوان. کاک دام ئێ دە باشە با گەورە هێنی ئینا کەچەپ بێ و مایۆنیزیش لەگەڵی بێنە. قەشمەری دەکەی بڕۆ بزربە بڕۆ. ما. بزربە نەتبینم. بزانم چ لێ دەکەم. دەگە دەهامی فێرە دەهامی دەکەی قوڕ بەسەر.